درامای باران لە نووسینی کامەرانی نووری گوڵاڵە پێداچوونە و دەرهێنانی کاک ئاکۆی عەزیز میرزا. هەڵبەتە ئەم درامایە ئێمە لە قۆناغەکانی وێنەگرتناین، سێ لۆکیشن لە کارەکە تەواو بووە، ئێستا لە لۆکیشنی چوار هەمین. هیوادارین ئەم درامایە بتوانێت هەنگاوێکی باش لە ڕووی دراما و لە ڕووی سیناریۆ و لە ڕووی دەرهێنانەوە بچێتە پێشەوە. هەڵبەتە ستافێکی ماندوونەناس بەڕاستی لە پشتی ئەم کارەوەیە، هەر لەو کەسانی کە کاری کەیترین مان بۆکەن، ئەو هەموو گەنجە جوانە دی ئۆ پی، ستافی دیکۆر، ستافی ڕووناکی، ئەتوانم بڵێم هەر یەکێک لەوانە قەڵایەکن بۆ ئەم کارە، زۆر بە ڕێکوپێکی و بە مەزبووتی کارەکانی خۆمانەکەین. هەڵبەتە ئەم کارە بە سپۆنسەری دەستگای میدیایی کورساتە لەگەڵ کۆمپانیای لایەن، بە هەردوو لایەن هاوکارمانن بۆ بەڕێوەچوونی کارەکەمان. هیوادارین ئەم سیناریۆیە باس لە کێشە کۆمەڵایەتیەکانەکە زیاتر ئەتوانم بڵێم مهمەی دراما لەوە بینمەوە کە دەست بخاتە سەر خاڵە لاوازەکانی ناو کۆمەڵگا بۆ جوانکردن و بەرەو پێشبردنی کۆمەڵگا. هیوادارین بتوانین لە ئایندەیەکی نزیکە کارەکانمان بە کۆتا بێت و بچینە قۆناغی ترەوە بۆ نمایش.